سەلامت داوە لە نوێژی مەغریب و لە نوێژی بەیانی، ئەم سونەتە لە بیر ناکەی، ئەم سونەتە لە بیر ناکەی. کاکە ئیسە ئەمەنە پاداش و بۆ باسەکەم پێغەمبەرمان صلی الله علیه وسلم فەرمودەیەکی شیرینمان بۆ باسەکە، من و تۆ کە ئەیبیسین ئیتر نابێت تەرکی کەین. بۆ ئەوەی ئەم سونەتە زیندوو بکەیت و ئەم زکرە بخوێنی، ئەم حەوت پاداشەی کە ئیسا باسیەکەم دەستت بکەوێ، دوو مەرج دانریاوە. دووەم سەهلە، یەکەم کە سەلامت داوە لەگەڵ ئەملا و ئەولاد قسە مەکە حتاکو ئەم زکرە تەواوەکەی. دووەم ئەم هەیئەتەی کە دانیشتی تایە، پێغەمبەر صلی الله علیه و سلم فەرموویەتی با قاچی خوار نەکە، با جم شێوازەکەی مەگۆڕ، هەر وەکو خۆت وەکو چۆن دانیشتی هەڵمەسەوە ئەم زکرە بخوێنی بۆ ئەم پاداشە دەستکەوێ. زکرەکە چییە؟ تەواوت کرد نوێژی مەغری و نوێژی بەیانیان، دوای سەلام توانی بێژی استغفر الله استغفر اللهم انت السلام، کە گەیشتی تا ئەم زکرە وتت لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. تخوا لەبەریکە زۆر زۆر ئاسانە. دەجار خوێندت ئیتر بۆ خۆ دەتوانی قاچت بگۆڕی و دابنشی و قسە لەگەڵ ئەملا ئەولاد کەی، بەس با بزانین پاداشتەکەی چەندێکە. واللهی هەر کەسێک ئەم پاداشانە ببیسێ حەیفە ئەم سوننەتە زیندوو نەکات و حەیفە تەمەڵی لێ بکات. یەکەم خوای پەروەردگار پاداشتی ئەوەت بۆ نووسێ دە کۆیلەت ئازاد کردووە. الله ئەکبەر، دە کۆیلە. چەندێک کۆیلە هەیە لە ناومانە، چەندێک کۆیلە بینی لێرە و لەوێ، هەرچی قسەی بۆگەی قەناعەتت ناکە، دە بڕۆ کۆیلەیەک ئازاد کە بزان چەندێکی تێچێ، چەندێک قورسە ئەو عەقڵیەتەی بگۆڕی، ناتوانی. بەڵام خوای پەروەردگار پاداشتی دەدانە لەوەت بۆ نووسێ ئازادت کردوون، هیدایەتیان وەرگرتووە لەگەڵ لەسەر دەستی تۆ. ئەمە یەک. دوو، خوای گەورە دە دەرەجە بۆ لای خۆی بەرز دەکات. سێ، خوای گەورە دە پاداش و بۆ نووسێ دە حەسەنە. چوار، خوای پەروەردگار دە تاوان و لێ سڕێتەوە. پێنج، ڕسوولمانە فەرمێت ئەو ڕۆژە هیچ مەکروهێک تووشی نابێ، یعنی هیچ خراپەیەک تووشت نابێ. شەش، فەرمی حەرەسێکی بۆ داوەزێ، فریشتەیەک خوای پەروەردگار بۆتی داگرێ هاوڵاتی تەکا لەو ڕۆژە لە شەیطان، لە زەرەر و زیانەکانی شەیطان، وەسوەسە، خەوی ناخۆشی تر هەر مەپرسە. حەوتەم، خوای پەروەردگار ئەو ڕۆژە هاوکار و پشتیوانتە بێ تاوانت لەلا قێزەون و ناشرین کات، تووشی تاوان نەبیت. خۆشەویستان، ئەم پاداشتانە، ئەم پاداشتانە دەبا هەوڵی بۆ بین. رسولمان صلی الله علیه وسلم فەرمی خیر ما قلت انا والنبیون قبلی، باشترین شتێک کە من وتومە و لە پێشی خۆم پێغەمبەران وتویانە بریتیە لە لا اله الا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لە تۆش دووبارەی بکەرەوە. زانایان لەبەر گەورەی ئەم زکرە ناویان ناوە تاج الذکر. ئیتر من گەیاندم بە تۆ و پێغەمبەرمان صلی الله علیه وسلم فەرمێ خوای گەورە ڕوومەتی ئەو کەسە درەوشاوەکە کاتێک فەرمایشتێکی ئێمە بیسێ و ئەویشەی گەینێ بە کەسێکی تر. وصلی الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين والسلام عليكم.